دیارترین ئەو نەخۆشیانە کامانەن کە بەهۆی پیسبوونی ژینگەوە ڕووبەڕووی مرۆڤەکانە بێت، چۆن پیسبوونی ژینگە کاریگەری تەواو لەسەر نائارامی و ناتەندروستی دەروونی دروست دەکا. ئەمڕۆ بە خۆشحاڵی میوانداری زۆر بەڕێز مامۆستا عادل تۆفیقمان کردووە کە بەڕێزیان توێژەری دەروونین، وەڵامی سەرجەم پرسیارەکانمان ئەیاتەوە. فەرموو مامۆستا. سڵاوتان لێبێ. سڵاو لێبێ. زۆر بەخێر بێ مامۆستا گیان، سەرچاوە فەرموو. بەیانی باش مامۆستا. بەیانی باش مامۆستا. زۆر بەخێر بێی. زۆر سوپاس. مامۆستا پیسبوونی ژینگە چۆن کاریگەری لەسەر دەروون دروست دەکات؟ سڵاوتان لێبێ. بەیانی هەموو لایەک باش، هیوای ڕۆژێکی خۆش بۆ هەموو لایەک. سپاس. نەک هەر پیسبوونی ژینگە، زۆر شت کاریگەری لەسەر دەروونی مرۆڤ دروست دەکات بەڕاستی. ئەو شتانەی کە کاریگەری لەسەر دەروونی ئێمە بەجێهێڵێ، هەتا ساردی و گەرما، ئەو شوێنانەی کەوا ساردن لەگەڵ ئەو شوێنانەی کەوا گەرمن، جیاوازییەک لە ڕووی دەروونی ئینسانەوە دروست دەکا. هەندێک جار ئەو کەسانەی کە زیاتر لە ناوچە گەرمە سێرەکانن، تۆزێک حاڵەتی دەروونیان توندترە، ئەڵێ تۆزێک تووڕەترن. ڕووناکی و تاریکی حەتا شەو و ڕۆژ، ئەمانەش کاریگەری لەسەر دەروونی مرۆڤ بەجێهێڵن. ئەبینی بە تێکڕا بە شێوەیەکی موعەدەل وەری بگرین، مرۆڤەکان لە ڕۆژا تا ڕادەیەک دڵخۆشترن هەتاوەکو حاڵەتی شەو. شەو تۆزێک ئەگەر باری دەروونی تەواو نەبێ مەسەلەن تۆزێک حاڵەتی دەروونی زیاتر ئەچێتە قۆناغێکی با بڵێین درێژتر، قۆناغێکی قوڵتر. هەستەکەی شەوەکەو لێ ناڕوا. حاڵەتی ژینگە، سەوزایی، ئاو، مەسەلەن هەموو ئەمانە لەگەڵ پاک و خاوێنیەکەی و با بڵێین پیس و پۆخڵێکەی، بە دڵنیاییەوە ئەمە کاریگەریەکی ئێجگار گەورەتر لەسەر ژیانی مرۆڤ بەجێهێڵێ، چونکە ئەگەر کەسەکە بۆ خۆی بووبێتە هۆکار، ئەوەی کە هۆکارێکە بۆ پیسبوونی ژینگە، یاخود بە چاوی خۆی ئەیبینێ ئەو ژینگەیە پیس کراوە یا ئەو ژینگەیە لەبار نییە، بۆ ئەو ژینگەیە بۆ ژیان گونجاو نییە، چونکم لێکدانەوەکان لێکدانەوەیەکی تا ڕادەیەک زانستییە بۆ ئەوەی کە ئایا ئەم ژینگەیە کە من ئێستا تیایا ئەژیم گونجاوە بۆ ئەوەی کە ژیانێکی ئاسایی تیا بەرێتە سەر، گونجاوە بۆ ئەوەی کەوا کاروباری ڕۆژانەی لەم شوێنەیا بە شێوەیەکی ئاسایی بڕوا، گونجاوە بۆ ئەوەی کە من ئەتوانم لێرە تەندروست لە ڕووی جەستەییەوە بژیم. هەموو ئەم لێکدانەوانە وا ئەکا کە حاڵەتی دەروونی مرۆڤ لە ژینگەیەکی ئاسایی و گونجاو و با بڵێین perfect ە، تا ڕادەیەک ئەتوانم بڵێم دەروون دروستترە هەتاوەکو ئەو کەسانەی کە لە هەر هەمان کەس لە ژینگەیەکی نائارام یان ژینگەیەک کەوا موهەیەئ نەبێ، گونجاو نەبێ، لەبار نەبێ بۆ ژیان، بە دڵنیاییەوە کاریگەری و لێکەوتەکانی تا ڕادەیەکی زۆر بە ئەندازەی پیسبوونی ژینگەکە بە ئەندازەی تێکچوونی ژینگەکە حاڵەتی دەروونی مرۆڤەکانیش لێرە تێکەچێ. بێگومان لەگەڵ ئەوەی کە بەڕێزیشتان ئاماژەتان پێ لەگەڵ ئەوەی شەو و ڕۆژ کاریگەری هەیە لەسەر ئەو بابەتە باسمان کرد، ئێمە دڵخۆشین لەبەرئەوەی چوار وەرزەکە بەدیەکەین لەناو هەڵکەوتەی جوگرافیەکەی ئێمە زۆربەی وڵات هەیە لەوانەیە لە ڕووی سەوزاییەوە سەوزایەکی زۆر زۆر باشی هەبێت و ژینگەیەکی زۆر خاوێنیشی هەبێت، بەڵام لەوانەیە لە ڕووی ئەوەی کە ڕۆژ و شەو لەویا بۆ نمونە دێ لە وڵاتان هەیە بۆ نمونە خۆکوژی بەهۆی لایەنی دەروونیەوە تیا دروستە وەکو وڵاتی نەرویجە وڵاتی سویدە لەبەرئەوەی کە چەند مانگێک ڕووناکی نابینن بەردەوام لەناو تاریکییەکان لەردەوام لەناو خەمۆکییەکان تاک ژیانی هەیە لەوێ کاریگەری زۆر بەجێ هێڵێ ئێمە چۆن بتوانین خۆمان بگونجێنین یانی زۆر کات ئەڵێین هەڵەسم پەنجەرەکاکەمەوە هەستەکەم ئەمڕۆ هەورێکی زۆر دڵمەگیرێ بەڵام خۆم بگونجێنم لەگەڵ بارودۆخەکە بۆی کاریگەری لەسەر دەروونم بەجێ نەهێڵێ خۆم ئەتوانم ئەم کارە لەگەڵ خودی خۆما بکەم؟ ئێمە گەر سەیری هەر ئەو وێنەی ئەو نمونەی کە باست کرد باسی ڕووناکی و تاریکیمان کرد مەسەلەن سەیری کەی ئەو ڕۆژانەی کە دنیا هەور و هەڵایە مرۆڤ لە ڕووی دەروونیەوە جۆرێکی ترە لەو ڕۆژانەی کە هەتاوە کاتێک کە ئەچیتە بەر هەتاو هەستەکەی گۆڕانکارییەک لە ڕووی فسیۆلۆجیشەوە دروست ئەبێ، گۆڕانکارییەک لە ڕووی بایۆلۆجیەوە دروست ئەبێ، گۆڕانکارییەک لە ڕووی جەستەییەوە دروست ئەبێ کە ئەم گۆڕانکارییە بە ئەرێنیانە کاریگەری ئەکاتە سەر دەروونی مرۆڤ. باشە ئێمە خۆشبەختانە مەسەلەن حاڵەتی گەرما ئەبینین، سەرما ئەبینین، باران ئەبینین، هەتاو ئەبینین، مەوسمیمان هەیە کە فێنکە وەکو کەش و هەوای مەسەلەن پاییز و بەهارە، مەوسممان هەیە گەرمە وەکو کەش و هەوای هاوین، مەوسممان هەیە ساردە وەکو کەش و هەوای زستانە. لە هەندێک وڵاتانە کە ڕەنگە لە زۆر بوارە گەشتبنە قۆناغێک زۆر لە ئێمە پێشکەوتووتر بن، بەڵام ئەبینی کەش و هەواکەیان، ژینگەکەیان ڕەنگە لەبار نەبێ، بە تایبەتی ئەو وڵاتانەی کە هەور و هەڵا و بارانیان زۆرە، حاڵەتی خەمۆکی لەو شوێنانە زیاترە، کەمتر تیشکی هەتاو ئەبینن، کەمتر ئەتوانم بڵێم سوودمەند ئەبن. بێجگە لە ڕووە دەروونیەکەی لە ڕووی جەستەییشەوە بۆ کەمبوونەوەی بەتایبەتی حاڵەتی ڤیتامین دی کە بە ڕێژەیەکی بەرچاو تیشکی خۆر تەئسیری هەیە کاریگەری هەیە لەسەر زیادکردنی ئەم ڤیتامینە لە جەستەی مرۆڤە. ئێمە چی بکەین مەسەلەن؟ ئێمە ئەتوانین. زاتیەن باڵێن وەکو خودی خۆمان هەندێ هەنگاوی ئەرێنی بگرینە بەر، هەندێ هەنگاوی کاریگەر بگرینە بەر کە ڕۆڵمان ئەبێ لەوەی کە هەم بۆ خۆمان دڵخۆش بین هەم دەوروبەرەکە دڵخۆش کەین. هەر کەسێک لە ئێمە چۆن ئەتوانێ ڕێژەی سەوزایی زیاد کا؟ نەمامێک بنێژێ لە ناو ماڵەکەیا گەر حەوشە و ڕێگاکەشی گەورە نەبوو کۆمەڵێک ئینجانەی جوان کۆمەڵێک گوڵی جوان دابنێ کە وەکو زینەش بێ بۆی کە هەر دەقەیەک کە پەنجەرەی ژوورەکەی کردەوە، درگا و مەدخەلی ماڵەکەی کردەوە، چاوی هەڵیە بە کۆمەڵێک سەوزایی، بە کۆمەڵێک گوڵ کە ڕەنگە ڕۆژانە ڕەنگاوڕەنگ خۆی بنوێنێ. ئەمە لە لە ساتی هاتنە دەرەوەی بۆ سەر کارەکەی بە دەروونێکی ئارامەوە یەتە دەرەوە. کەواتە ئەکرێ ئەو کەسە لە ناو دامودەزگایەکی یا فەرمانگەیەکی حکوومی کار بکا یا خود لە ناو بازاڕ لە شوێنێکا شوێنکارێکی هەبێ، خاوەن کارێ بێ، پیشەوەرێک بێ، مادەم بە دەروونی ئارام بوو لەگەڵ ئەو کەسانەشی مامەڵەیان لەگەڵا ئەکا بە ئارامی مامەڵە ئەکا، کەمتر تووڕە بێ، کەمتر نیگەرانە بێ، درەنگتر مەسەلەن تووشی حاڵەتی هەڵچوونە بێ. بەڵام ئەگەر بێینە بەرچاوی خۆمان ئێمە هەر لە ماڵەوە هاتنە دەرەوەمان بە نیگەرانی و بە قەلەقی و بە دڵەڕاوکێ هاتینە دەرەوە. هاتینە دەرەوە جۆرێک لە تووڕەبوونمان بۆ دروست بوو. هاتینە دەرەوە کە ئەو کەشەی کە بەجێمان هێشت لە یەکەم ژینگەی دەستپێکی ئەو ڕۆژانەمان و ژینگەیەک کەشێکی لەبار نەبوو، بە دڵنیاییەوە کاریگەری زۆر بە جێ ئەهێڵێ لەسەر هەموو ئەو کاروبارانەی کە ئەو ڕۆژانە ئەنجامی ئەدەین چ لەگەڵ خودی خۆمان چ لەگەڵ ئەو کەسانەی کە بەرکەوتنیان لەگەڵ ئێمە هەیە لەو جێگەی کە ئێمە کاری تیا ئەکەین. جا ئێمە ئەبێ ئەوەش لە بەرچاو بگرین کاتێک ئەڵێن لە خودی خۆمانەوە دەستمان پێکرد هەر یەکێک لە ئێمە ئەتوانێت کەسێکی بەرهەمهێن بێ مەسەلەن بەرهەمهێن لە ڕووی چی مامۆستایەک بەرهەمهێنە کاتێک کە ئەتوانێت خوێندکارەکان و قوتابیەکانی فێری بابەتێکی زانستی نوێ بکا پیشەوەرێک بەرهەمهێنە لە کاتێکا ئەتوانێت کەرەستەیەک کە خراپ بووە چاکی کاتەوە فەرمانبەرێک بەرهەمهێنە لە کاتێکا ئەتوانێت هەموو ئەو کاروبارانەی ئەو کەسانەی کە دێن سەردانی فەرمانگەکەی ئەو ئەکەن لە ژوورەکەی ئەوە ئەم کاروبارەکانیان بۆ ڕایی ئەکا. کەواتە هەر کەسێک لە ئێمە بە هەموو پیشە جیاوازەکانەوە ڕۆژانە کۆمەڵێک بەرهەم لە سەر دەستی ئێمە بۆ بۆ خەڵکی با بڵێین فەراهەم دەبێ. چۆن ئەم بەرهەمانە بە شێوەیەکی جوان فەراهەم بێ؟ ئەگەر ئێمە ڕێمان بکەوێتە شوێنێک لەگەڵ کەسێک بەریەککەوتنمان هەبێ و مامەڵەیە بکەین، قسە و قسە و باس و وتووێژێ بکەین، ئەگەر تۆزێ نیگەرانی هەبوو لەو جێگایە حەز دەکەین جارێکی کە ڕوو نەکەینەوە ئەو فەرمانگەیە. حەتا لە لای فرۆشیارێک کاتێک ئەمانەوێ کاڵایەکی لێ بکڕین. ئەگەر کەسەکە بە شێوەیەکی دروست بە دەم ئێمەوە نەهات، بە ڕوویەکی خۆش و گەشەوە بە ڕووی ئێمەوە نەهات، بە قسەی خۆش و بە لەفزی شیرین بە دەم ئێمەوە نەهات، ئەگەر کاڵاکە تەنها لەو دوکانەشا دەست کەوێ حەز دەکەین جارێکی کە ئەو کاڵایەی لێ نەکڕینەوە. کەواتە سەیری کە ئەو ژینگە ئارامە، ئەو ژینگە پاکە، ئەو دەروون دروستیە چەندە کاریگەری ئەرێنی لەسەر ژیانی ئێمە بەجێ ئەهێڵێ و پێچەوانەکەشی هەر وایە. کەواتە بۆی ئێمە بە شێوەیەکی باش دڵخۆش بین، یەکەم لەو شوێنەی کە تیایا ئەژین هەوڵ بەین ژینگەیەکی گونجاو، ژینگەیەکی لەبار فەراهەم بێنین و لەو شوێنەی کەوا کاری تیا ئەکەین بە هەمان شێوە و ئەو جلوبەرگ و پۆشاکەی کە ئەیپۆشین بە هەمان شێوە کە کاریگەری ئەرێنی لەسەر ڕەفتاری ئێمە بەجێ ئەهێڵێ، ئەم کاریگەریانە لە کوێ یەکەم جار دەرئەکەوێ؟ لەسەر ڕوخساری ئێمە دەرەکەوێ. کاتێک کە تۆ کەسێک ئەبینی ڕوخساری گەشاوەیە، ڕوخساری ڕازاوەیە، ڕوخسارێکی جوانی هەیە، ئەڵێ وەڵایی بەڕاستی ئەمڕۆ کاتێک کە تۆم بینی خۆم دڵتەنگ بوو بەڵام کە تۆم بینی دڵخۆش بووم. کەواتە منیش دەروونم ئەگەر نائارام بوو بەڵام دەروونم هێور بوویەوە، دەروونم ئارام بوویەوە. ئەی ئەگەر پێچەوانەکەی ببینین؟ لە کاتێکا بە دەموچاوێکی شێواوەوە، بە دەروونێکی توندەوە، بە دڵێکی خەمناکەوە مامەڵە لەگەڵ کەسێکا ئەکەی، ئەگەر کەسەکە بۆ کارێکی خۆشی هاتبێ بە دڵتەنگییەوە ئەگەڕێتەوە. ئەڵێ وەڵاهی خۆ من زۆر بە دڵخۆشی ڕۆشتم بۆ لای بەڵام بە ئارەزوویەکی گەورە و بە هیوایەکی گەورەوە پێم نایە ژوورەکەی، بەس کاتێک کە ئەوم بینی پەشیمان بووم لەوەی کە ڕۆشتم، یاخود دەک خۆزگە لەو کاتە نەڕۆشتمایە چونکم بەڕاستی تووشی دڵتەنگی و نیگەرانی بووم. ئەم حاڵەتانە. وەکو وتم وا ئەکا کە ئێمە بتوانین ژیانێکی ئاسایی هەم بۆ خۆمان دروست کەین هەم ئەو کەسانەی کە بەرکەوتنمان هەیە لەگەڵیانا و بۆ دەوروبەرەکەی خۆشمان دروست کەین. ئەگەر ئەوەمان کرد ئەتوانین بڵێین قسەکانی ئێمە، کارەکانی ئێمە، داواکاری و داخوازیەکانی ئێمە لە لە چەند بەرامبەر جێبەجێ ئەکرێت. چونکوم کاتێک کە من ڕەفتارێکم تیایە، هەنگاوێکم جێبەجێ کردووە، سلوکێک لە ناو کارەکانما ڕەنگی یاوەتەوە، بە یەکێکی کەش بڵێم ئاساییە ئەو کارە جێبەجێ بکا، بەڵام ئەگەر من بۆ خۆم ئەوانەم جێبەجێ نەکردبوو ئەو کاتە چەندە بڵێم تۆ ئاوا بە، هێور بە، لەسەرخۆ بە لە کاتێکا خۆم کەسێکی توڕە و نیگەرانم، بە دڵنیاییەوە ڕەنگە لەبەر ڕێزی من بێدەنگ بێ، بەڵام لە ناخا بێدەنگ نابێ. زۆر باشە مامۆستا ئینجا لەسەر ئەم بابەتە توێژینەوەی جۆراوجۆر کراوە بۆ ئەوەی کە بگەنە ئەنجامێک کە پیسبوونی ژینگە چ کاریگەرییەکی نەرێنی لەسەر لایەنی دەروونی دروست دەکا. بابەتێکم خوێنەوە باسی لەوە کرەوی زیاتر لە 100 توێژینەوەی جۆراوجۆر کراوە لەسەر ئەوەی کە پیسبوونی ژینگە چ کاریگەریەکی نەرێنی لەسەر لایەنی دەروونی بەجێهێڵە. تەنانەت باسی لەوە کرەیوت ڕەنگە ئەم پیسبوونی ژینگەیە کاریگەری تەواو لەسەر. توانای مێشکیش بۆ نمونە جێ بێڵێ تەنانەت کاریگەری هەبێ لەسەر دەربڕینی هەست و سۆزەکان، لەسەر توانای بڕیاردان، لەسەر یادگە، لەسەر ئەمانە تۆ چ زانیارییەکت هەیە؟ توێژینەوەکان بە تایبەتی لە ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا زۆر ئیهتیمام بەم بەم جانبە ئەیەن. ئەو توێژینەوانەی کەوا کراون دوو دەرخستەی توێژینەوەکان دوو زانیاری گەورە بە ئێمە ئەبەخشن، زانیارییەکیان لەسەر باری دەروونی ئێمەیە، زانیارییەکیان لەسەر یادگە و بیرگەی ئێمەیە کە کاتێک کە باری دەروونی ئێمە وابزانم قسە و باسێکی کورتمان لەسەر کرد، ئەگەر بچینە سەر یادگە و بیرگەی ئێمە، ئێمە خاوەنی مەسەلەن سێ جۆر لە بیرگەین، بیرگەیەکیان نزیک مەودایە، هەموو ئەو ڕووداوانەی کە ئێمە ڕۆژانە ئەیبینین ڕاستەوخۆ ئەچێتە ئەو شوێنە، لە یادگەی نزیک مەودایە تۆمارەبێ، واتە ڕۆژانە چەند دەقەیەک، دوای چەند ساتێک، چەند خولەکێک پێویستت پێیەتی بە کلیکێک هەموو ئەو زانیاریانە یەتەوە بەردەستی تۆ. ئەگەر هاتوو ئەم زانیاریانە ڕۆژانە کارت پێ نەما، هەتا نزیکی هەفتەیەک، هەندێک ئەفەرموون وەکو تا نزیکی مانگێک لەم شوێنە ئەمێنێتەوە. کە کارت پێی نەما، پاشان چێتە یادگەی ناوەند مەودا، ئەچێتە ناو folder ێکی دیکە کە تۆ پێویستت بە ئیشی ڕۆژانە نەما، تازە چووە شوێنێکی دیکە کە ڕەنگە ئیشی مانگانەت پێی بێ. ئەگەر تای چەند مانگێک لەوێش کارت پێی نەما، ئەچێتە یادگەی دوورمەودای ئێمە. لە یادگەی دوورمەودای ئێمەیا، ئێمە ئەتوانین بۆ چەندین ساڵ ئەو زانیاریانە هەڵبگرین. بۆ نموونە ئەگەر ئێمە بیخەینە بەرچاوی خۆمان، پێش چەند ساڵ ئێمە چووینەتە خوێندنگە. ئێستاکە دیمەنەکانی چوونە خوێندنگا و پۆلی یەک و مامۆستاکان و کتێب و دەفتەر و هاوڕێکانمان لەبیرە. پێش چەند ساڵێک سەفەرێکمان کردووە، لەو سەفەرەیا ئەگەر خۆشیمان بینیوە ئەگەر ناخۆشیمان بینیوە. هەبینی کاتێک کە folder ەکانی یادگەمان هەڵئەدەینەوە، هەموو دیمەنەکان ئەخاتەوە بەرچاوی ئێمە کە ڕەنگە پێش 10 ساڵ ئەم حاڵەتانە ڕوویابێ. لە یادگەی دوورمەودای ئێمەیا ئەتوانی دووبارە ئەمانە بێنیتەوە ناو چی بێنیتەوە ناو کایەکەی بەردەستی خۆت. ئەم ژینگەیە ئەگەر لەبار نەبوو کاریگەری لەسەر چی بەجێ ئەهێڵێ وەکو error ێک لەو شوێنەیا دروست ئەبێ حاڵەتەکە ئەبینی ئەتەوێ ئەو ئەو پێشهاتە ئەو ڕووداوە لێک بەیتەوە پرسیارێکت لێ ئەکرێ ڕەنگە کەسێک هاوەڵت بووبێ لە سەفەرێکا بەیەکەوە بیرتە جارێکە وا ڕۆشتین بۆ ئەڵێ هەندێک شتم بیرە بەڵام بەڕاستی دیمەنەکانم لە خەیاڵ نییە، لە کوێ لامان نا، لە کوێ ماینەوە، لە کوێ نانمان خوارد، کێمان بینی، چ شتێکی ناخۆش، چ شتێکی خۆش، ئەمە دیارە کاریگەری لەسەر یادگەی مرۆڤەکە بەجێهێشتووە، هەندێک لە folder ەکانی خەسار بووە، کەواتە ناتوانێ، ئەها یەکێک ئەڵێ وەڵاهی کاکە من ئەمڕۆ دەرچووم وەزعم باش بوو بەس نازانم بەیانی چیم خواردووە، لە کاتێکا کە کاتێکی زۆر کەمە. لێکی باتەوە ئەیزانێ بەس ئەو دەقەیە لە خەیاڵی نیە بۆیە ژینگەی ئارام ژینگەی لەبار و گونجاو کاریگەری بەڕاستی لەسەر یادگەش بەجێ ئەهێڵێ کاریگەری لەسەر دەروونیش بەجێ ئەهێڵێ جا کاریگەرێ دەروونیەکە وە کاریگەرێ یادگەیەکە هەردووکیان سەر سەر ئەکێشن ئەگەر لەبار نەبوون بۆ دوو نەخۆشی مەترسیدار یەکەمیان لە حاڵەتی دەروونیەوە ئێمە ئەچینە قۆناغێکی نائارامی دەروونی ئەچینە قۆناغی خەمۆکی جا خەمۆکی لە سەرەتاوە بە خەمۆکێکی سوک دەست پێکا بەڵام دوای کاتە خەمۆکێکی قورس کە پێویستی بە چارەساز و چارەخوازی هەیە کە ئینسان دەرمانی بۆ وەربگرێ حاڵەتی جەستەییەکە کە ڕووبەڕووی یادگەمان ئەبێتەوە بەپێی توێژینەوەکان ئەوەمان پێڵێن کە ئینسان تووشی نەخۆشی فەرامۆشی ئەبێ، حاڵەتی ئەلزەهایمەر دروست ئەبێ لە کاتێکا کە ئێمە یادگەمان تووشی کێشە بوو. بۆیە ئەم کەسە ئەم ڕووداوانەی کە تازە ڕوو ئەدەن لە خەیاڵی نامێنێ، بەس ڕەنگە ڕووداوەکانی 50 ساڵ پێش ئەوەی بیر مابێ ئەگەر تەمەنی زۆر بێ. ئەگەر تەمەنیشی کەمتر بێ حەتمەن ڕووداوەکانی درەنگتر بیر ئەکەوێتەوە. کەواتە حاڵەتی فەرامۆشی ئەوەی کە بینیومانە کەسە نزیکەکانی خۆشی ناناسێتەوە، نازانێ کاروبارەکانی ڕۆژانەی خۆی چۆن ڕاپەڕێنێ، حەتا توانای نانخواردن و جێبەجێکردنی پێداویستی ڕۆژانەی خۆشی نییە بەبێ کەسێکی دیکە. ئەمە لێکەوتەیەکی خراپە کە ئێمە ڕووبەڕووی گرفتەکانی یادگە ئەبینەوە و هەروەها حاڵەتی خەمۆکیەکەش کە کاریگەری بەجێ ئەهێڵێ لەسەر مامەڵەکردنی ئێمە لەگەڵ دەوروبەری ئێمە، مامەڵەکردنی ئێمە لەگەڵ هەموو ئەو کەسانەی کە ڕۆژانە ئەیانبینین. لە شار و شارۆچکەکان و فەرمانگە و بازاڕ و شوێنە گشتییەکاندا ئەبینی بەردەوام کەسێکی خەمۆک و بێتاقەت و نیگەران و قەلەق ئەبینی، ئەم حاڵەتە ئەگەر فریای خۆی نەکەوێ و ئەگەر بێت و بەدوای چارەسازییەکی گونجاوا نەگەڕێ ڕەنگە لێکەوتەی خراپتری ببێ بەڕاستی. خۆی زۆر کات مامۆستا ئەم پیس بوونە لەسەر تاک و خودی کەسێک بەجێی نایەڵێ بگرە لەسەر کۆمەڵگاکەش بەجێی ئەڵێ یانی ئێمە هەر لەم وڵاتەی خۆمانا لە عێڕاقاین ئەگەر بڕۆیتە خوارووی عێڕاق بۆ نموونە ئێستا من لە بەغدام بینی خەڵک هەمووی بێتاقەتە هەمووی خەمۆکیەک بە دەموچاویانەوە دیارە بەڵام چیە سەیرەکەی شەقامەکان زۆر زۆر پیسە خزمەتگوزاری کەمە ئەم هەموو خۆڵ و خاشاکە کەوتووە کەس پاکی ناکاتەوە ئاگر لەویا دووکەڵ بەرز بۆتەوە قەرەباڵغێکی زۆرە ژاوەژاوێکی زۆرە. نائارامیەک هەیە یانی ئەگەر کەسێکیش زۆر زۆر ئارام بێ وەی کە بەڕێزت بە ئاماژەو پێ لە ماڵیشەوە بە ئارامی بێتە دەرەوە ئەو نائارامیە هەر بۆ دروست ئەبێ چونکە کەسەکانی چواردەوری ئەبینێ کەس نابینێ پێ بکەنێ کەس نابینێ دوو قسەی خۆش بکا کەس نابینێ لە پارکێکا دانیشتبێ کەواتە ئەمە نەک کاریگەری لەسەر خودی کەسێک بەجێڵێ لەسەر کۆمەڵگاش بەجێیەهێڵێ یانی ئەم پیسبوونە ئەگەر بەردەوام بێ ئەو دوو نەخۆشیەی باست کرد ئەم گرفتە بەرەو خراپترە ڕوا یاخود چی؟ ئێستا بە نیگەرانیەوە هەستەکەم بڵێم یانی خەریکە حاڵەتەکان ئەبنە بەشێکی ناڵێم دیاردە بەس خەریکە وردە وردە بەرەو دیاردە بوون بڕوا سەیرەکەی ئێمە ئەگەر باری گوزەران لێک بینەوە تەئسیرات و کاریگەری باری گوزەران چەنە چەنە لێکەوتەی لەسەر ژیانی تاکەکان بەجێ هێشتووە کاتێک کە ئەم ئەم کەسە ئەبینی ئەم کەسە ئەم کەسە و کەسێکی دیکە و کەسێکی دیکە کۆمەڵگا دروستەکەن کۆمەڵگا بریتی لە تاکەکان بەیەکەوە گە تاکەکان دڵخۆش بوون کۆمەڵگا دڵخۆشە ئەگە تاکەکان نائارام و دڵتەنگ بوون کۆمەڵگا دڵتەنگە بێ ئەمجا ئێمە ئەگەر خۆمان دڵتەنگ بین کاریگەری بەجێ ئێڵین بۆ سەر دەوروبەری کەواتە کەسێکی دەوروبەری ئێمە دڵتەنگە کاریگەری بەجێ ئێڵێ بۆ سەر ژیانی ئێمە بە دڵنیاییەوە حاڵەتە ژینگەیەکە ڕۆڵێکی گەورە ئەگێڕێ بۆیە گەر ئێمە توانیمان ژینگەیەکی گونجاو و لەبار فەراهەم بێنین، ئەتوانین بڵێین تاکەکان دڵخۆش کەین. کەواتە چۆن ڕووناکیەکان، چۆن گەرماییەکان، چۆن تاریکیەکان، چۆن وەکو وتم ژینگە نائارامەکان، حەتا ژاوەژاو و دەنگە دەنگەکان کاریگەری بەجێ هێڵێ. ئێمە ئەڕۆین بە ڕێگایا لە شەقامێکا تێئەپەڕین، ئەبینی شۆفێرێک مەسەلەن کلێنسێک لە سەیارەکەی فڕێیاتە خوارەوە. جگەرەی کێشاوە پاکەتەکە فڕێیاتە خوارەوە. ساردیەکی خواردۆتەوە قوتۆکە فڕێیاتە دەرەوە. نە ئەیناسی. نە بینیوتە بەڵام سەیرەکەی جۆرێک نیگەرانیت بۆ دروست ئەبێ هەتاوەکو ڕەنگە بۆ ماوەی سەعاتێک هەستەکەی تۆ دڵت خۆش نییە لە کاتێکا کەس دڵی نەڕەنجاندوی بەڵام کاتێک کە بیرەکەیتەوە نە ڕووداوێک دڵی منی ڕەنجاند وێنەیەک دیمەنێکە بە چاوی خۆم بینیم بە ڕێزێک ساردێکی خواردەوە قوتۆکەی لە جامی سیارەکەیەوە فڕێیە سەر شەقامەکە یاخود فڕێیە ناو جەزرە وەسەتیەکەوە کەواتە ئا لێرەوە بگرە. لەگەڵ هەموو ئەو شتانەی کە ناجۆرن لە کۆمەڵگایە یەک بە دوای یەکا بە ئەندازە و بە قەبارەی گەورەی ناجۆریەکە با بڵێین قەبارەی ئازاردانی دەروونی بۆ ئێمە بەجێ ئەهێڵێ ئێمە و کۆمەڵگا و بەشێک لەو کەسانی کە لەگەڵیانە ئەژین بۆیە کەواتە تاکەکان وردە وردە گەڕەکەکان پێکهێنن گەڕەکەکان شارەکان پێکەێنن، شارەکان شارە گەورەکان پێکەێنن. کەواتە بەڵێ ژینگەی لەبار و گونجاو نیشانەی فەراهەمبوونی ژیاندۆستییە بۆ هەموو لایەکمان، ژینگەی نالەبار و نەگونجاو و نەخوازراویش سەرەنجامی فەراهەمهێنانی کۆمەڵێک دۆخی نەخوازراوی دەروونی و نالەباری جەستەییە بۆ ئێمە کە ئێمە تەمەنامان هەیە لە کۆمەڵ لە قۆناغ و لە کۆمەڵی یەکەم بین بۆ ئەوی کەوا بتوانین تێکڕا دڵخۆش بین تێکڕا خۆشبەخت بین لە کۆمەڵگایە بۆ ئێمە و بۆ نەوەکانی داهاتووشمان. بەو هیوایەن مامۆستا وەکو کۆتا پرسیار ئایا ئەو مناڵانەی کە لە ژینگەیەکی پیسا گەورە ئەبن و هاوکات ئەو کاتەیە کە کاتی گەشەکردنی مێشکیانە ئایا ئەم ژینگە پیسە هیچ کاریگەریەکی نەرێنی لە داهاتووە لەسەر دەروون و مێشکی ئەم مناڵە جێ دێڵێت؟ ئەگەر دیقەت بەی لەناو لەناو خۆشبەختانە هەر لەناو عورف و میللەتی کوردەواری خۆشمانە ئەڵێ کاکە مناڵەکان سەیرەکەی ئەڵێ لە شوێنێکی پاکە داینێ حەتا لە ماڵەوەش یانی ئەمە یەک دووهەم ئەڵێ جلوبەرگی جوانی لەبەرکە تۆ کاتێکە ئەگەڕی لە بازاڕە هەوڵێی جوانترین ڕەنگ ئیختیارکەی بۆ مناڵەکەت بۆچی ئەڵێ هەر منداڵەکە بەم جلوبەرگانە سەیرەکەی کە بە باڵای ئەڵێ هەست بە گەشەی جەستەیی ئەکەی ئەمجا ئەڵێ منداڵەکەت پاک و خاوێن ڕابگرە بۆی کەوا منداڵەکە ئازاری نەبێ هەست بە نیگەرانی و هەست بە توڕەبوون نەکات چونکە ئازاری هەبوو ئەگری منداڵەکە پاک و خاوێن نەبوو ئەگری برسێتی ئەگری کەواتە ڕاگرتنی منداڵەکە لە جێگەیەکی پاک و خاوێن کاریگەری بەجێ ئەهێڵێ لەسەر گەشەی جەستەیی و لەسەر توانای زهنیشی بەڕاستی ئەگەر ئەمە وەکو پێویست ڕاینەگرین یاخود فەرامۆشی بکەین یاخود بایەخی پێنەدەین یا هەر بە هۆکارێک ئیهمالی بکەین ئەوە بە دەستی خۆمان بووینەتە هۆکارێک بۆ ئەوەی کە منداڵەکەمان گرفتار بێ لە قۆناغێ لە قۆناغەکانی ژیان بە دەست یەکێک لەو لێکەوتانەی کە باسمان زۆر باشە دەست خۆش بێ مامۆستا گیان سوپاس بۆ زانیاریەکانت هیوادارین هەموو لایەک لە ژینگەیەکی پاک و تەندروستدا ژیان بگوزەرێنن سوپاس دووبارە. سوپاس بۆ سەرکەوتوو بن سوپاستان. لانا.